لەکانی کە بردویانە چاوا کە پرپرسیارەتی پێکێنانی حکوومەتی نوێیان هەیە تاکو ئێستا نەگەیشتنە ڕێکەوت نێک بەڵکو هێشتا هیچ هەنگاوێکشیان نەناوە لەبەر بەرژەوەندی میلەت لەبەر بەرژەوەندی داتوویکی باشتر بۆ وڵات و پێکێنانی حکوومەتێکی شەفاف و لە ئێستادا ئێمە وەکو ئۆپۆزیسیۆنێکی پەرلەمانی کار دەکەین بەهۆی نادەستووری هەنگاوەکان لەلایەن پەرلەمانەوە و بەهۆی ئامادە نەبوونی ڕێژەی تەواوەتی ئەندامەکان بۆ پەرلەمانی عێراقدا و کار نەکردن بۆ بەرژەوەندی میلاد و هەموو ئێمە دژی هەموو ئەو ڕێکارانەی کە دژ بە میلەتە و دژ بە داهاتووی میلەتین و دژ بەوەی کە حکوومەتی نوێک تا ئێستا پێک نێنراوە بودجەی عێراقی تا ئێستا دیاری نەکراوە لە کاتی ئێستادا ئێمە وەکو ئۆپۆزیسیۆنێک کار دەکەین بۆ میلەت و کار دەکەین بۆ باشترکردنی ئەم باردۆخە ئێستا کە وڵات پێیدا تێپەڕ دەبێت باردۆخێکی ناهەموار و نەک تەنها عێراق بەڵکو هەموو وڵاتەکانی تریش و بەتایبەتی لە عێراقدا لە ئێستادا کە بە شێوەیەکی زۆر بەرچاوک دەزای میلەت ئێستا لە زۆر کێشە دەناڵێنێت یەکێک لەوانە بەرزبوونەوەی نرخی خۆراکەکان کە وای کردووە عێراق ببێ بەتەواوەتی پەیوەست بێ بەو بەرهەمانی کە لە دەرەوەی عێراق دێنرێت ناو وڵاتەوە و پشنابەسرێت بە بەرهەمی خۆماڵی و هەوڵدانێک هەیە بۆ تێکدانی ئابووری وڵاتی عێراق وەک دەزای لە ماوەی چەندی ساڵی ڕابردوودا لە ئێستادا ئەو لایەنانی کە سەرکەوتوو بوونە و بەرپرسیارەتی تەواوەتیان لەسەر بۆ پێکهێنانی حکوومەت کار لەسەر پەکخستنی بە پێکهێنانی حکوومەتی نوێ دەکەن و وەک ئێمە لێرەدا وەکو ئۆپۆزیسیۆنێک وەکو ئۆپۆزیسیۆنێک کار لەسەر ئەوە دەکەین و ئەوەش دووبات دەکەین و کە حکوومەت لە ئێستادا ناتوانێت کاری خۆی ئەنجام بدا و ناتوانێت داهاتوویەکی باشتر بۆ میلەت دابین بکات و دەبینی بە شێوەیەکی بەردەوام کە پەکخستنی کارەکان بەردەوامە و ئێمە لێرەدا ئەرکیەوەمان لەسەرەکە و ئەم وڵاتە لەم باردۆخە ئێستا ڕزگار بکەین و باریدارەیەکی باشتر بۆ هاوڵاتیان و بۆ میلەتی عێراقی دابین کەین و بتوانی بە زووترین کات حکوومەت پێک بهێنین و ئەو کێشە و ناکۆکییە سیاسانەی لە نێوان لایەنەکاندا هەیە چارەسەری بکەین و میلەت بەرەو باردۆخێکی باشتر و گرنگی دووپات دەکەین و لەسەر ئەوەی کە دانیشتنێکی پەرلەمان بە زووترین کات ئەنجام بدرێت و ئێمە داوای خۆمان تۆمار کردووە لەلایەن هاوپەیمانی بۆ خەڵک و واژووشمان کۆ کردوێتەوە بۆی بە زووترین کات دانیشتنێکی پەرلەمان ئەنجام بدرێت و گرنگی ئەم دانیشتنە دەخەینە ڕوو کە بتوانین لەم دانیشتنە و سەرۆک وەزیران و چەندین لە بەرپرسی تر کە ئامادەی دانیشتنەکە بن و بتوانن وەڵامی ئەو پرسیارانە بدەنەوە و چارەسەری ئەو کێشانە بدۆزنەوە کە ئێستا عێراق پێیدا تێپەڕ دەبێت و بە هەمان کاتە پێویست دەکات ئەو لایەنە سیاسانەی کە سەربەخۆن وەکو هێزەکەی ئێمە کە بتوانن کار لەسەر ئەوە بکەن بە هەموو ڕێکارەکان بگرنە بەر بۆی بتوانین وڵاتێکی تەندروست پێک بهێنین و پاداشتی هاوڵاتانی عێراق بدەینەوە بەهۆی خۆراگریەکانی بەرامبەر بەم هەموو باردۆخە سەختە و ئەم هەموو کێشانی کە ڕووبەڕوو بێتەوە زۆر سوپاس بۆ ئێوە ئێستا ئەگەر هەر پرسیارێک هەیە دەتوان پرسیاری خۆتان بکەن ئەمڕۆ دوای پێنج مانگ بە سەر تێپەڕبوونی دەنگدان یاخود هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراقی هەتا ئێستا ئەو کوتلە گەورانەی کە لە عێراقدا سەرکەوتون تا ئێستا گیرۆگرفتیان هەیە کێشەیان هەیە لەسەر پێکهێنانی حکوومەت بۆیە ئێمە بەباشمان زانی کە ئەمڕۆ ئەم بەیانە دەربکەین و بەرپرسیارەتی دواکەوتنی تشکیلبوونی حکوومەت و هەروەها ئەو هەموو کێشە و گرفتەی کە هاتۆتە ڕێی هاوڵاتیانی عێراقی لە بەرزبوونەوەی خواردن لە کاتێکدا کە ساری نەوت لە بازارەکانی جیهاندا زۆر زۆر بەرزە ئەمە هەمووی بەرپرسیارەتی ئەو لایەنە سیاسیانن کە سەرکەوتنیان بەدەست هێناوە بەڵام ناتوانن کۆ ببنەوە و حکوومەت پێک بهێنن پێکهێنانی حکوومەت زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە موازنەی ئەم ساڵ بچێتە بەردەست و پەرلەمانی عێراقی کە ئەم بودجەیە دەبکات و هەروەها دەنگی لەسەر بدات و هەموو ئەو بابەتانی کە پەیوەندی بە بودجەوە هەیە لە
كاتي خويدا كيست بريوبش بداخوا إما لدواي أمهم وكشيء أبينين كهتا إستا حكومة عراقي هيج كاردانوي هيج جدي نبوا بو تارا سركدني كشكان لكاتك داك نوت ب 128 دولار ولبرس بونوي كي بردوام دايا بويا إما أمرو وك هاو قيماني لبينا وخلدا هست دسمان كربا كو كرنوي إمزا بو أوي كبرلماني عراقي كو بونوي استثنائي بكات بو باس كردن لو كشو گرفتاني كاستي وهروها دواكارين كوزير ببرسكان ورئيس حكومتش آماده بندم دانش ندا بو اوي لكولينو بكين لبابتي اوي كبوتشي عراق امرو روبروي امها مكشي دبيته وحكومتي عراقي هتا استهيتش راو بوچوني كينيا اذا اكو اي اسئلة هر پرسیاری که دوام پرسیاری کنی خودتان آرسته می‌بکن. زور سپاس.